بکن و صندوقەکانی سەوزپۆش بکن پاشان ژمارەیەک لە کاندیدەکانی لیستەکە وتەی خۆیان پێشکەش کردو بەڵێنیاندا هەمیشە خوێندکاری سەرۆک مامجەلال بن و بەرگری لە کەرکووک بکەن کەرکووکیەکانی دانیشتیە و شارەش پشتگیری و پشتیوانی خۆیان بۆ لیستی 266 یەشێتی نیشتیمانی کوردستان دووپات کردو و وەکو تاکە لیستی خەمخۆری کەرکووک و کەرکووکیەکان لە قەڵەمیاندا کەرکووچەکان لە هەر شوێنێک بن هەمیشە بەڵێنی یەکێتی بوونی خۆیان دووپات دەکەنەوە چونکە بۆیان سەلماوە هیچ هێزێک هێندەی یەکێتی و سەرۆکەکەی لە خەمی کەرکووک و کەرکووچەکان نابێت لە ئاهەنگێکی جەماوەریشدا کەرکووچەکانی دانیشتووی سلێمانی بەڵێنی خۆیان بۆ لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان و خەمخۆری کەرکووک و کەرکووچەکان دووپات کردەوە دێرەوە بەڵێن دووپات دەکەینەوە بۆ مامی گەورەمان کە ئێمە خوێندکارێکی ڕێباسەکەی ئەو بین هەردەم لەو ڕێباسە لا نەدەین بۆیە لێرەوە بە هەموو ئاوارەکان دەڵێین بە کەرکووچەکان کە ڕۆژی 34 بچنە شاری کەرکووک و دەنگەکانیان بدەین لەوێ ئاهەنگی سەرکەوتن بگێڕین ئێمەی ئاوارەکانی کەرکووک لە سلێمانی لەم کۆبوونەوە فراوانەیە بەڵێن بە هەموو لایەک دەدەین بەڵێن بە خوێنی شەهیدەکانمان دەدەین بەڵێن بە ڕێبازەکەی جەنابی مامجەلالە دەین بۆ ئەوەی لە ڕۆژی سی چوارە هەمومان سنوقەکانی دەنگدان سەوزپۆش بکەین و هەمومان دەنگ بە یەکێتی نیشتیمانی کوردستان بدەین لە پەیامێکیشدا دکتۆر نەجمەدین کەریم بە ئامادەبووانی ڕاگەیاند کاتی ئەوە هاتووە دووبارە کەرکووک وەک قەڵای سەوزی یەکێتی نیشتیمانی کوردستان دەستنیشان بکرێتەوە و هەمووان بەپەرۆشەوە لە ڕۆژی 30 نیساندا بەشداری هەڵبژارنەکان بکەن و سندوقەکان سەوزپۆش بکەن هاتنەوەی ئێوە بۆ کەرکووک ماوەی دڵخۆشی هەموو خەڵکی کەرکووکە لەوانەیە هەندێک خەڵکیش کە پێشتر وتوێتی ئێوە بارقورسیتان کردووە لێرە بەڵکو ئیتر ئەو خەمەیان نەمێنێ کە خەڵکی کەرکووک شوێنی خۆی هەیە شاری خۆی هەیە خەڵکی هەیە خزمەتی بکە خەڵکی هەیە بەرگری لێ بکە وە من دڵنیاشم خەڵکی سلێمانی بە شەرەف گوێنادەنا و کەسانەی کە بڵێن وەڵا ئەم کەرکووکیانە هاتوونەتە ئێرە وایان کردووە کەرکووک سلێمانی سەوزتر کردووەتەوە سلێمانی گەورەتر کردووە سلێمانی خۆشتر کردووە ئێمە سوپاسی خەڵکی سلێمانیش دەکەین پاشان ژمارەیەک لە کاندیدانی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان لە کەرکووک لە چەند پەیامێکدا تاکیدیان کردەوە هەمیشە وە خوێندکارێکی سەرۆک مامجەلال مامەڵە لەگەڵ کەرکووک و کەرکووچەکان دەکەن و هەرگیز خەمسردی لە ئەرکەکانیان ناکەن فریال زیندانی بۆیە ناسراون بە زیندانی چکە دوو ساڵ ماوەی دوو ساڵ لە زیندانەکانی بەعزدا مامەوە لەسەر کوردایەتی عومەر جوبوری دوێنێ ئەڵێ من بۆیە ئەچمە پەرلەمان نەهێڵم بەرنامەی یەکێتی جێبەجێ ببێ بەرنامەی کورد جێبەجێ بێ کەرکووک نەگەڕێتەوە سەر هەرێمی کوردستان وەرن پێی بڵێن هەمووتان خەیاڵی خاوە بیستان لە پیرمان بۆ هەڵۆی سووری کەرکووک ئەوە پیرمان مامجەلال بوو هەڵۆی سووری کەرکووکش هەمە سوور بوو ئێمە دەبینە دەنگی ڕاستەقینەی ئێوەی بەڕێز ئێمە دەبینە بیروبۆچوونی ئێوەی بەڕێز درێخی ناکەین لە کارەکامان بستێ لە خاچی کوردستان نەماوە خێلی کەرکووچێکی تیان هەڕژابێ کەرکووچی لە سەر هەر شوێنە بێ کەس نیە بە کەرکووچی بڵێ ئاوارەیە هاتوومەتەوە بۆ ڕاستکردنەوەی ئەو غەدرە گەورەیەی لە میلەتەکەم کراوە لەم 35 ساڵەی ڕابردوودا وەکو خوێندکارێکی جەنابی مامجەلال کۆڵ نادەین تا کەرکووک نەگەڕێنینەوە سەر هەرێمی کوردستان ئەوانەی کە بەناوی و بیانووی ئیتفاقی ئستراتیژیەوە باڵێکیان لە یەکێتی کردەوە ئەمڕۆ ئیتفاقی شەرەفیان لەگەڵ پارتیا ئیمزا کردووە ئەمڕۆ ڕووی خۆیان زەرد کرد هۆوەکەین لەگەڵ برای گەورەمان کاک نەجمەدین قانونی پترۆ دۆلار بچەسبێت بواری کار بۆ ئێوەی ئاوارە بڕەخسێ و هەموو سوچ و کۆڵانێکی شاری کەرکووک ئەگەر
بدنجي ايما سوزنا به من بنمامك لبردم شاوينا حزانا بواويل مالكي درسو سوزاي ببيني يستاك امام جلال لساحيانية تماشا اكي ريويو قربو براساتو تساحوا هركس ايوه دوه من اوان چين روشي سيشوار هموتان همو ايشه گرينگا كانتان بخانا اولاوا چون كدنگ دانتان لهموش ده گرينگ ترا كدلين كركوك كردستانية بلغمان اويا برو لحمرين بپرسا برو لخانقين بپرسا تقل لبيض وقاكاني يكاتي نشتباني كردستان كز ليا داكوتي ليبكا كاكاتي يكاتي قرباني داوا هز لايرا يكيتر بوينا بولا دورا استيري كركوك بكا كايشتي لار شوانيك بوبي ازادي رويا بويا لهز لايرا يكي قبول ناكن كم زايدا بسر يكاتي كمان بكا بو اوي اما اسواري بعرب كرتي شاري كركوك بصرينوا و او ريو شوانا دستوري وياسايا نبقري نبر بو قرانا وي شاري كركوكو او ناوچا دابرا ونبو سر اريني كردستان دنگ بدن بلستي مامي جان وكهميشا كركوچکان بلند و پاد دکنوا لروجی دنگدان دا بشداری چی کاران هبیتو همو لینکان سرسام دکن بسوز کردنی صندوقکانو دی سلمین نوا همیشا پشتیوانی او هیزه دکن کبو روجی چی سازشی لسر کرکوکو ما فی کرکوچکان نکردوا دریا کامران کانالی آسمانی کرکوک